سلو هاوڕێیان لەوانەیەکی تازەی تیۆرەکانی مۆسیقیە لەگەڵتانین. ئەموانەیە باسی بابەتێکی زۆر زۆر گرنگەکەین کە ئەویش میانەکانە ئینتەرڤاڵ. بابزانین ئێمە چۆن ئیسفادە لە میانەکانەکەین، بۆچی باشن، بۆچی فێریان بین. کاتێکە تۆ شارەزای میانەکان بوویت زانیت چۆن دروستەکرێن، زانیت چۆنن، چەند میانەمان هەیە، چۆن ئەتوانین بزانین کە چین، ئەو کاتە تۆ لە مەسائیلی هارمۆنی تێیەگەیت. ئەو کاتە ئەمە دەرگایەکی زۆر زۆر واڵایە بۆی کە تۆ بچیتە ناو دنیای هارمۆنیەوە، بۆ ئەوەی کە تۆ بتوانیت مۆسیقایەک هارمەنەکەی، بۆی کە بتوانی مۆسیقایەک بتوانی چەند هێڵێکی تری بۆ بنووسی، بزانی کە چی دەنگێک بەیەکەوە شازن، چ دەنگێک نەشازن. ئەو بابەتێکە ئینشاءەڵا لە داهاتووە هەوڵێن باسی بکەین، هەروەها بۆ مەسائلی کوردەکان کە ئەویش بەشێکە لە هارمۆنی، چۆن کورد دروست بکەین. هەموو ئەمانە ئێمە لە ڕێی میانەکانەوە توانین شارەزایان بین. ئەبێ لە میانەکان تێبگەین، کاتێککە لە میانەکان تێگەیشتین، ئەوانی تر تەنها ئەوەیە کە زۆر بەبەستی باس بکرێن، زۆر بەبەستی یاساکانی بدرێ بەگوێ، ئەو کاتە تۆ یەکسەر لێ تێگەیت و یەکسەر توانی کاری پێ بکەین. لە میانەکانە کۆمەڵێک شتمان هەیە، کۆمەڵێک نووسرەومان هەیە کە لەسەری ئەنووسرێت. لە خوارەوە بۆ سەرویان لە سەرەوە بۆ خوارەوە حسابی بکەین. دیمینیشت، واتە کەم، ماینەر، بچووک، مێجەر، گەورە، ئەوگمنت، فرە. پێرفێکتیشمان هەیە کە تەواوەکە. ئەمانە چۆن بەکارێن؟ ئەمانە چی ئەگەیێنن؟ جارە باخۆی بزانین میانەکان چییە. وەکو لێرە ئەیبینەن هەل لە دەنگی دۆ بۆ تۆنەکانی تر، بۆ دەنگەکانی تر، بۆ نۆتەکانی تر، دۆ بۆ دۆ، دۆ بۆ ڕێ، دۆ بۆ می، دۆ بۆ فا، دۆ بۆ سۆڵ، دۆ بۆ لا، دۆ بۆ سی، دۆ بۆ دۆ. وەکوی بینن لە دۆ بۆ دۆکە هاوچینە، دۆ بۆ دۆ، هەمان چینە، هاوچین. دۆ بۆ ڕێ، دۆ ڕێ، دوانیە. دۆ ڕێ می سیانی، دۆ ڕێ می فا چواری، دۆ ڕێ می فا سۆڵ پێنجی، دۆ ڕێ می فا سۆڵ لە شەشی، دۆ ڕێ می فا سۆڵ لە سی حەوتی، دۆ بۆ دۆش هەشتی و ئۆکتاف، کە ئۆکتافی پێوترێ، واتە لە دۆ بۆ دۆ. ئیتەمە ئەتوانی لەسەر دەنگەکانی تر بڵێ ڕێ بۆ ڕێ، ڕێ بۆ می، ڕێ بۆ فا. ئێستا یاساکانیتان پێڵم چۆن بزانین میانەکان چین، و دواتر هەوڵدەم ناوی بەرنامەتان پێ بڵم کە ئێوە لەو بەرنامانە لە مۆبایلەکانتان دایبەزێنن، یاوە خۆت بچنە لە گوگڵا بینووسن و ڕاهێنان بکەن لەسەری چ بە تیۆری و چ بە گوێ بیناسنەوە. کاتێککە ئێوە بەگوێ میانەکان ئەناسنەوە، ئەو کاتە هەنگاوێکی زۆر زۆر باش و زۆر زۆر گەورەتان بڕیوە کە نۆتە بنووسنەوە، نۆتەی مۆسیقا بنووسنەوە، گوێ لە گۆرانیەکی کوردی بگرن بینووسنەوە، گوێ لە مۆسپاشە مۆسیقایەک بگرن بینووسنەوە، هیچ گوێیەک بێ. ئەمە لە ڕێی میانەکانەوە ئێمە ئیزانی، لە ڕێی میانەکانەوە کاتێک ئەمە میانەکان لە ناوەمان دەرخەبێ، کاتێک ئێمە میانەکان ئەناسین و دریکیان پێیەکەین، پێویستمان بە ئالەتێکی مۆسیقا نابێ بۆی کە نۆتایەک بنووسینەوە. پێویستمان بۆ نابێت کە هەمیشە ئامێرێکمان بەدەستەوە بێتەوەکو بزانین ئایا بینی فا بۆ سۆڵ چۆنە خوێندرێتەوە. نا، هەر پارچە مۆسیقایەک سکۆرێک ئەگری بەدەستەوە و نۆتەکەی خوێنیتەوە. ئەمیش لە ڕێی چی وەکرێ؟ لە ڕێی میانەکانەوە کرێ. ئەمە ژمارەی میانەکانن، یاوە خۆت بینی میانەکانن کە چەند ناوی چییە، سیانیە، چوارییە، پێنجیە، ئۆکتاڤ و هاوچینە چییە. ئەمە بەم شێوەیە کە ئێستا ئاشنام کردن پێی. با پێشەکی باسی شتێک بکەم لە بابەتی ئۆگومێنت و فرەیە، ئۆگومێنت و دیمینیشدا کە ئۆگومێنت فرە ئەبێ واتە زیاکە، دیمینیش دواتە کەم. لەوانەیە بچینە ناو چوار شێوەی میانەیەکی ترەوە. لەوانەیە ئێستا ئەگەر خۆی شەشی بێ کاتێکە ئۆگومێنتی یەکەی، لەوانەیە بچینە ناو حەوتیەوە. ئەمە لە بابەتی تیۆرەکە تۆ هەر بیزانە، بیزانە بۆی کە بتوانی کۆردەکان داڕێژی، بۆ ئەوەی کە پارچە، بۆی کە نۆتەیەکە هێتە بەرچاویاوە خۆت، مەسائیلێکە هێتە بەردەست کە حەلیەکەی لە مۆسیقایە، تۆ بزانی فرە چییە و ئۆگومێنت چییە. بەڵام لە بابەتی گوێیە هەنێ جار ئۆگومێنت و دیمینیشتەکە ئەچن ناو چوارچێوەی میانەیەکی ترەوە. ئێستا ئەم قسانی کە کردم ناڕوونە، بەڵام تۆ چەند جارێک ڤیدیۆکە لێیت و کاتە زانی باسی چی بکردووە لە درێژەی بابەتەکە، هەمووتان بۆ باسەکەم ئینشاءەڵا. ئێستا دۆ بۆ ڕێ وتمە، ها دۆ ڕێ. دوانیەکی مێجەرە، دوانیەکی مێجەرە. ئەها لە
دروستکردنی پیژە مێجەر و ماینەرەکانە، سکێڵی مێجەر و ماینەر باسی ئەوم کرد کە تۆن سیمی تۆن تۆن تۆنس. ئەمە کاتێک ئەڵێن دوانی مێجەر وا تا دوانیەکی گەورە وا تا تۆنێکە. کاتێک کە تۆنێک بوو مێجەرە لە هەچ ئێستا بۆ نمونە ڕێبۆمیش مێجەرە، بەزمی بۆفا ماینەرە. بۆچی ماینەرە؟ ئەهەمی بۆفا بینەکەی بچووکەوەکو باسمان کرد، بە سروشتی بچووکە بینەکەی ماینەرە. ماینەر یعنی بچوو، مێجەر یعنی گەورە. باش، ئێمە چۆن بتوانین ئەم مێجەرە بکەین بە ماینەر؟ بۆی کە بیمۆڵێک دانی لە ڕێکە، بیمۆڵێکی بۆ دائەنەین ئەبێ بە دوانی ماینەر، ماینەر تو، ماینەری دوانی، دۆ بۆ ڕێ مێجەرە، دۆ بۆ ڕێ بیمۆڵ، ئەها دامانگر یەکتۆز ماینەرە. ئەی ئەگەر بمانێ فرێ کەین ئێستا خۆی دۆ بۆ ڕێ مێجەرە، ئێ فرێ یعنی زیاتر، کەواتە بی یەکتۆز ئەمە بەدینە سەرێ، ئەویش بەچی بە دێز، کاتی دێزمان بۆ دانە بێ بە دوانی فرە، دۆ بۆ ڕێ دێز، دۆ بۆ ڕێ دێز دوانی فرەیە، ئۆگمێنتو. باشە، ئەگەر بمانێ بیکەین بە دیمینیشت کەمی کەینەوە، ئەو کاتە ئەبێ چی بکەین؟ ئەو کاتە ئەبێ دەبڵ بیمۆڵی بۆ دانەین، دوو دانە بیمۆڵ، دوو بیمۆڵ بە تەنیشت یەکەوە، ئەو بچووکتر بۆ بینەکە پێی ئەوترێت دیمینیشت. یاوە خۆت کەم. ئەتوانین بە ڕێگایەکی تر دەستکاری ئەم بینانەکەین، دەستکاری ئەم میانانەکەین، ئەویش ئەتوانین لە خوارەوە بێ. بۆ نمونە ئێستا دۆ بۆ ڕێ وتمان مێجەرە، ئەی چۆن بیکەین بە ماینەر؟ وتمان ڕێکاکەین بە بیمۆڵ، یاوە خۆت دۆکاکەین بە دەست. بەڵام لە کاتی تیۆریەکەیە پێویستەکە کە ڕێکە بکرێ بە ماینەر، دۆکە نەکەی بە دەست، چونکە تۆ لە دۆ حسابیەکەی، لە دۆ دێزۆنەوە تۆ دۆ دێز بۆ ڕێ، دۆ دێز بۆ می، دۆ دێز بۆ فا، نا، لە دۆوە بۆیەوە باشکرە ئەوەی سەرەوە بێتە خوارێ. ئەوەی کە باش لە گوێی لە وانەکانی پێشوو گرت، سێوانی پێشوو کە باسی دروستکردنی پێژەی مێجەر و پێژەی ماینەرمان کرد، زۆر زۆر بەباشی ئەزانێ باسی چی یەکەم، زۆر وازەحە بووی. ئەی لە سیانیە، لە سیانیە دۆ ڕێ می، سیانی گەورە، مێجەر سێرت، سیانی گەورە، دۆ ڕێ می. چۆن بیکەین بە ماینەر؟ میەکاکەین بە بیمۆڵ، می بیمۆڵ، دۆ بۆ می بیمۆڵ بچووکتر بە دۆ بۆ می سیانیەکی گەورە، دۆ بۆ می بیمۆڵ سیانیەکی بچوو. ئەگەر بمانێ گەورەیەکی، ئێستا دۆ بۆ می خۆی سیانیەکی گەورە، یەک تۆز گەورەتر یەکەین بە دێزێک، ئەبێ بە سیانی فرە. ئەی ئەگەر بمانێ زۆر کەمی کەین، ئێستا ئەمە دۆ بۆ می بیمۆڵ خۆی بچووکە، لە بچووکۆین بۆ کەم. ها لە ئەم یاسایی کە ئێستا لە سەرەتای نووسی بووم چۆنە؟ حتا بین بەرەو خوارە ئۆگومێنت، جا ئۆگومێنت بچووکتری کەیتەوە بێ بە مێجەر، مێجەر بچووکتری کەیتەوە بێ بە ماینەر، ماینەر بچووکتری کەیتەوە بێ بە دیمینیشت. باشە، دۆ بۆ دەبڵ می بیمۆڵ ئەوە سیانی کەمە. ئێمە پێرفێکت مان بینی، پێرفێکت لە مانەیە نییە تۆ قەت سیانی پێرفێکت نابینی، قەت دوانی پێرفێکت نابینی، قەت شەشی پێرفێکت نابینی. پێرفێکت لە هاوچین و چواری و پێنجی و ئۆکتاڤ وایە، ئەمانە پێرفێکتن. ئەمە یاسایەکی فیساگۆرسیە، ئومێ دەخوازم کە بتوانم لە داهاتووە زۆر زۆر بە وردیشی بکەم. ئەمە فیساگۆرس درکی بەمە کردووە کە ئەمە بەگوێگوێی لێگری پێرفێکتە، واتە نەگوێ لە مێجەرە، نەگوێ لە ماینەرە، پێرفێکتە، تەواوە. ئێستا دۆ بۆ دۆ تەواوە، دۆ بۆ دۆ ئۆکتاڤ تەواوە، دۆ بۆ فا، دۆ ڕێ می فا، چواری پێرفێکتە، پێرفێکت فۆرس. دۆ ڕێ می فا سۆڵ پێنجیە، پێرفێکتی پێنجیە. لەم چوارەیە تۆ پێرفێکتە. تاقیکەرەوە لەسەر پیانۆک و لەسەر گیتارەک و لەسەر عودەکە و لەسەر سازەکە، هیچ ئامێرێکە ئەمە گوێ لە پێرفێکتە. بە هەردوو دەنگەکە بەیەکەوە لێیە، پێرفێکتە. دۆ فا، دۆ سۆڵ، دۆ سۆڵ، پێرفێکتە. دۆ دۆ، بەیەکەوە پێرفێکتە. زۆر باشە. لە شەشیە، دۆ بۆ لە شەشی گەورەیە. چۆن بیکەین بە بچوو؟ لاکاکەین بە بیمۆڵ، بۆ کەم دەبڵ بیمۆڵ، بۆ فرە دێزێک دانین لە بەرەوەی خۆی گەورەیە، کەواتە بۆ یەک تۆز گەورەتری کەین پێویستەکە دێزێک بۆ ئەمە دانین، ئەویش ئەبێ بە فرە. ئۆگمێنت لە حەوتیشا بە هەماشەوە. ئەوەش ئەو تێبینیە ماوە، هاچکە ئێستا بۆ نمونە کە ئەڵێ لا بۆ دۆ بۆ
لابی مول دو بۆ لابی مۆڵەکە ئیتە بینی سۆڵ و لاکاکە، بەڵام دوو بۆ دەبڵ لابی مۆڵ دەبڵ بی مۆڵ لای دەبڵ بی مۆڵ ئەکاتە سۆڵ تۆنی سۆڵ. ئێمە پێرفێکتی پێنجیەکەکەی شەشیەکە، بەڵام لە تیۆریا تۆرەوی بیزانی. باشە، بابەتێکی تر ئاسانکاریە کە ئێمە بتوانین ئەوانی کە دوورن لە یەکەوە حسابکردنیان کەمێک ناڕەحەتە، کەمێک کاتی پێئەچێت، چۆن ئاسانکاری بکەین وەکو لە هەموو ڕێگەکانی تراوەکو لە هەموو بابەتەکانی تیۆریە من هەوڵم ماوە هاکەکەشی ئاسانکاریەکەشی فێڵەکەشی بە ئێوە بڵێم کە ئەمە ئاسانیەکە بۆ تۆ، کە ئەمە ڕێگایەکی زۆر زۆر خێرایە کە تۆ میانەکان بناسیتەوە. ئێستا فا بۆمی بزانین چییە؟ فا سۆڵ لا سی دۆ ڕێ می حوتیە، بەڵام حوتیەکی چییە؟ ئەما بێ حساب بکەین و بە تۆنونی توانەکە چی ئەکەیت ئێستا هەڵگەڕاوەکەی حساب بکە. ئێستا ناڵە فا بۆ می، تۆ بڵێ می بۆ فا. می بۆ فا چییە؟ می بۆ فا دوانی بچووکە، می بۆ فا وتمان بە سروشتی خۆی بچووکە، ئێ جا می بۆ فا مادەم بچووکە، هەڵیگێڕەوە کەواتە فا بۆ می گەورەیە، ڕێک پێچەوانی ئەوەکە کە پێچەوانە کردەوە، کەواتە دوانی پێچەوانی کەرەوە بە حوتی، حوتی پێچەوانی کەرەوە بە دوانی. ئێستا لە دانێکی ترایکەین سۆڵ بۆ دۆ بۆ نمونە، سۆڵ لا سی دۆ چوارییە. چۆن بزانین چوارییەکی پێرفێکتە یان دیمینیشتە؟ این چواریەکی ئۆگومێنتە، پێنجێ بێ بە دیمینیشت و چواریە بێ بە ئۆگومێنت. ئەو بینە پێوترێت تریتۆن، پێوترێت تریتۆن، یان چواری کە چوارەکە بەرز ئەکەینەوە کە پێوترێت ئۆگومێنت، یا پێنجیەکە نزمەکەینەوە کە پێوترێت دیمینیش. ئەو بینی چوار و پێنجیە پێوترێت تریتۆن، بینی چواری تەواو و پێنجی تەواو تریتۆنە. اینجا پێرفێکت شتێکی تری هەیە، پێرفێکت نەئەبێ بە ماینەر نەئەبێ بە مێجەر، پێرفێکت نەئەبێ بە گەورە نەئەبێ بە بچوو، سەر بە خۆیە. باش، چی ئەکەین؟ سۆڵ بۆ دۆ کەواتە یەکەین بە چی؟ پێچەوانیەکەینەوە بە دۆ بۆ سۆڵ. دۆ بۆ سۆڵ، ها دۆ بۆ سۆڵ. دۆ بۆ سۆڵ چییە؟ پێنجی تەواوە، کەواتە پێچەوانیەکەینەوە بە چواری تەواو. تەواو هەر تەواوە، تەواو ناگۆڕێ بێ بە مێجەر یا ماینەر یا بە شتێکی تر، نا تەواو کە پێچەوانە شەکردەوە هەر تەواوە. باش، ئێستا لێین می بۆڕێ. می فا سۆڵ لا سی دۆ ڕێ حوتیە. چی بکەین؟ پێچەوانەیەکەینەوە ڕێ بۆ می. ڕێ بۆ می دوانی گەورەیە. باشە، ئێ کەواتەیەکەینەوە بە می بۆ ڕێ ئەبێ بە حوتی بچووک. بەم شێوەیە تۆ ئەتوانیت میانەکان بە ئاسانترین شێوە درک بکەیت و بیزانیت و بتوانی حلی بکەیت. میانەکان بابەتێکە هەمیشەیە دەڕێت، هەمیشە لەگەڵ تایە بۆ هەموو بابەتەکانی تیۆری و هارمۆنی و دروستکردنی کۆرتەکان و کۆمپۆزیشن و بۆ هەموو جۆرە شتەکان ئیسفادە لە میانەکانەکەی. میانەکان ئەبێ دەرەخ بێت. یاتە ئەم یاسایانی کە من پێم وتیت تۆ پێویستەکە بیزانی، ئەویش بە پراکتیزەکردنی، ئەویش بەوەی کە تۆ ڕاهێنانی تیا بکەیت. من ناوی هەوڵێم یەک دوو بەرنامەتان پێ بڵێم، ئێوە دای بەزانن لە مۆبایلەکە. ئەگەر بۆ ئەو جۆرە مۆبایلی ئێوەش نەبوو، لە گووگڵە ڕاهێنانی ئینتەرڤاڵەکان شیکار بکەن، یاوە خۆت بەگوێ بە پیانۆکە هەوڵ بە ئەم یاسایە تەزبیق بکە و بیناسەرەوە بەگوێ. یەکەم جار بڵێ بۆ نە دۆ بۆ ڕێ، جا دۆ ڕێکە بە یەکەوە بژەنە، ئابری دوو دەنگی نەشاسە، بەڵام دۆ بۆ سۆڵ اینجا دو سال دیگه دو دنگی زور هاوسنگ و طلاو و پرفکت دیگه جویلی هبیا شتکه سروشتی یا شتکه طلاو لرش اماجم با بابتی پرفکت که یا بو لشوه نیکی انا هست اکم بله اها طلاو نه ادب میجر نه ادب ماینر اسلام چواری طلاو دو بافا دو بافا دیز اوگومنت ده اوگومنتی چواریه یا خود دو با سال بیمال که دیمینشتی پینجیه ئەمە پێوترێت تریتۆن. تریتۆن ئەو کەسانی کە ئینگلیزیە زانن لە یوتیوب بنووسن ئینتەرڤاڵ، ئیتر ئینتەرڤاڵ و کۆمەڵێک شتی لەگەڵا بنووسن کە چۆن بیناسیتەوە، کە چۆن بەگوێ بیناسیتەوە، کە چۆن بە ئاسانترین شێوە شیکارێکی من لایەنە تیۆرەکەین پێوتن، بەڵام ئێوە لایەنە چۆن ئەڵێ بیستنیەکەی لایەنە ئەوەی کە بەگوێ بیناسیتەوە لە ڕووی یوتیوب بۆ سەری کۆمەڵێک ڤیدیۆ بکەن. کۆمەڵێک ڤیدیۆی زۆر چاکی لەسەر کراوە کە پێتان ئەڵێت کام گۆرانیانە لەسەر ئەم میانانە دروست کراون چ تۆ ئەیناسیتەوە، کە ئەمۆ ناسیەوە تۆ هەنگاوێکی زۆر زۆر گەورە لە مۆسیقایە بڕیەوە، تۆ بە شتێکی زۆر زۆر باش گەیشتووی کە
همو بابەتەکانی تری مۆسیقای لەسەر ئاسان کردووی، هەموو ئەو شتانی کە لە مۆسیقای قرسن تۆ دەڕێمیانەکان و بۆ تۆ ئاسانە بێ بەمەرجێک ڕاهێنانی تیا بکەی. من هەتا ئێستاش خەریکی ڕاهێنان کردنم تیایە، هەتا ئێستاش ڕۆژانە ڕاهێنانی تیا بکەم. ڕۆژانە هەم بە گوێ هەم بە شیکارکردن هەم بە ئیتی کە پارچەی مۆسیقاشە ژەنم لەسەر پیانۆکم یا لەسەر عودەکەم، هەوڵێم بزانم ئەمە چمیانەیە کە ئەنجا بە دەنگ دووبارە یەکەمەوە، ئەنجا زۆر ئەی بیستم، ئەنجا هەردوو دەنگەکە بەیەکەوە لێ ئێم بۆ ئەوەی دەرخی کەم، بۆی باشتی بگەم، بۆی کە لەو هەستە تێ بگەم، بزانم هەستی مێجەرەکەی چییە، هەستی ماینەرەکەی چییە، هەستی دیمینیش چییە، هەستی ئۆگومێنت چییە، پێرفێکت چییە. ئەبێ ڕاهێنانی تیا بکەیت. ئەوەی کە هەبوو لەسەری لەمانەیە پێم وتن لەسەر میانەکان، یەک شتی تریش ماوە کە بیڵم بۆ نمونە، کاتێک کە ئەمە سیمپڵەکانە، ئەمە ئینتەرمیانی سیمپڵە سادەیە، ئەی ئەگەر کۆمپاوەند و لێک درا و چیە لێک درا واتە لە ئۆکتاوێ زیاتر، بۆ نمونە ئەڵێین دۆ بۆ دۆ ئۆکتاوێکە، ئەی دۆ بۆ ڕێی ئۆکتاو، دۆ بۆ ڕێی ئۆکتاو ئەوە نۆەکە. چۆن ئەزانی ئەو نوێ چییە؟ دۆ بۆ ڕێی ئێرە چییە؟ دۆ بۆ ڕێت هینێکە مێجەرە، دوانی مێجەرە، کەواتە ئەوەش نوێی مێجەرە، هەڕێکی ئێرە چۆتە ڕێکی ئەوێ لە ئۆکتاڤە. بۆ نمونە ئەیتە ئاوە بۆ هەموو شتەکانی تر، بۆ ئاڵێ دۆ بۆ می، ئەمە سیانی مێجەرە. ئەی دۆ بۆ می سەرەوە، دۆ ڕێ می فا سۆل لا سی دۆ ڕێ می، دێیە، دێی مێجەرە. بۆ شەوەش کۆمپاوندەکەیەتی هیچ شتێکی تر لەما لەسەر میانەکان کە من بۆتانی باس بکەم. ئەگەر لەوانەیە کە ڕوبەڕووە بووینە، لەوانەیە زیاتر درێژی بخەنە، ئەمانە بۆی کە پرسیارەکراو، بۆی کە هەڵمەسانت کە نمونە شیکار بکەن و کە تاقیکردنەوەم پێیەکردن، بەڵام ئەمە سواز بۆخۆ کە ڤیدیۆیە، سوودەکەی ئەوەیە کە تۆ ئەتوانی چەند جارێک لێی بێیتەوە ڤیدیۆکە، ئەتوانی داونلۆدی بکەی بە مۆبایلەکەت و تۆ هەچ کاتێکە ئەمانە پرسیار بوو لاو بە زمانێکی کوردی و بە شێوەیەکی سادە ئەوتان بۆم شیکار کردووی کە تۆ ئەتوانی ئیسفادەی لێ بکەیتەوە. میانەکان ئیهمال مەکەن و زۆر زۆر بە باشی ڕاهێنانی تیا بکەن، هەتا وەکو میانەکان بە تەواوەتی تەرتیب نەکەیت و بە تەواوەتی لە تۆیان دەرەخ نەبێ، مەچۆرە سەروانی دواتر کە بڵاویەکەمەوە هەر لە میانەکانە بمێنەرەوە. ئەمە زۆر زۆر گرینگە، هەم لایەنی بیستنیشە، ئۆراڵە، ئیرترینینگە، هەم لایەنی تیۆریە، لایەنی شیکارکردنە. هیوای کاتێکی باشتان بۆ خوازم و خواتان لەگەڵ.